سڵاوی خوای گەورەتان لێ بێ خۆشەویستان چا ئەو چارەخوازانەی کەوا بەردی گورچیلەیان هەیە ئەبێ چی بکەن بۆی لە داهاتوودا دووبارە بەردی گورچیلەیان دروست نەبێتەوە تەبعەن ئەو چارەخوازانەی کەوا بەردی گورچیلەیان هەیە و بەرد فڕێ ئەدەن یاخود نەشتەرگەری دەرهێنانی بەردیان بۆ ئەنجامەدرێ بە ڕێژەی 50% لە خلالی 5 ساڵ لەوانەیە بەردەکە دروست بکەنەوە بەڵام بە ڕێژەیەکی جیاواز لە چارەخوازێکەوە بۆ چارەخوازێکی تر. هەندێ چارەخواز هەیە لەوانەیە لە خلالی مانگێکا بەرد دروست بکاتەوە، هەندێکیان هەیە لەوانەیە لە خلالی 6 مانگ، هەندێکی تر لەوانەیە لە خلالی ساڵێک و هەندێکی تر لەوانەیە لە خلالی 5 ساڵ بەرد دروست بکەنەوە و 50%شیان بەرد دروست ناکەنەوە. تەبعەن هۆکارەکان زۆرن، ئەبێ بنەبڕی هۆکارەکان بکرێ ئەو کاتی دووبارە بەرد دروست نابێتەوە. ئەو هۆکارانە چین؟ هۆکاری بۆماوەییمان هەیە، هۆکاری شێوازی ژیانمان هەیە، بەوەی کەوا چارەخواز جوڵەی کەم بێ، جوڵەی نەبێ، وەکو پێویست ئاو نەخواتەوە و هۆکاری خۆراکی، هەندێک خۆراک هەیە بە تایبەتی بوونی خوێی چێشت و ڕێژەیەکی زۆری پرۆتین لە ناو خواردندا، ئەمانە هەمووی هۆکارن. چی بکرێ بۆ ئەوەی ئەو بەردە دروست نەبێتەوە؟ ئەبێ چارەخواز ستایلی ژیانی خۆی بگۆڕێ لەوەی کەوا جوڵەی یاخود وەرزشی ڕۆژانەی هەبێ کە کەمتر نەبێ لە نیو سەعات لە ڕۆژێکدا و ئەبێ خواردن و خواردنەوەی تایبەت بە خۆی هەبێ لەوەی دووبارە ڕێگری بکرێ لەو بەردە و هەندێک جاریش ئەو چارەخوازانەی کەوا بەردیان هەیە هەندێک زۆری نەشتەرگەری لەوانەیە هۆکار بێت لەسەر ئەوەی دووبارە بەردی گورچیلە دروست بێتەوە ئەگەر بێت و پاشماوەی بەردەکە بەجێ نەمێنێ. ئێستا ئێمە چارەخوازێکی بەڕێز سەردانی کردووین کە ئەوە جاری چوارەمە نەشتەرگەری بۆ ئەنجام ئەدرێ، سوپاس بۆ خوای گەورە ئێمە ان شاء اللە بە یارمەتی تیم نەشتەرگەری میهرەبانی هەڵستین بە ئەنجامدانی دەرهێنانی بەردەکان لە گورچیلەدا. ئەم چارەخوازە دوو بەردی گەورەی دروست کردووەتەوە بەردێکیان 4 سانتیمە لە حەوزی گورچیلە و بەردێکیان 3 سانتیمەترە لە بەشی سەرەوەی گورچیلە، ئێمە بە کردنی کونێک لە بەشی خوارەوەی گورچیلە هەڵەسین بەردەکە کاملی بچوک بچوک یەکەینەوە بە پارچەی 2 ملیمی و 3 ملیمی و 4 ملیمی و پارچەکان هەمووی سەحب ئەکەین و دوای غەسلێکی بۆ ئەکەین لەوەی کە پاشماوەی بەردەکە بەجێ نەمێنێ و ڕێنمایشی پێ ئەدەین بۆی بۆ جاری پێنجەم و شەشەم چەند بارە بەردەکەی دروست نەکاتەوە. زۆر سوپاس بۆ تیمی نەشتەرگەری میهرەبانی بە هیوای لەشساغی تەندروستی بۆ هەموو لایەک.